زۆر جگەرە قەدەغەیە بە بڕیاری وەزارەتی هەردوو وەزارەتی کوشتکاڵ و تەندروستی حکوومەتی هەرێمی لە ساڵی 2012ەوە قەدەغە کراوە کە داخلی هەرێمی کوردستان بی یاخود بفرۆشێ لە بازارەکان. بەڵام ئێمە لە ماوەی ڕابردوو تێبینی ئەوەمان کردکەوە بوونی هەیە لە بازارەکان لە زۆر شوێن دەستمان بە سەردا دەگرت و لە ناومان دەبرد لە مارکێتەکان. هەڵبەتە کە بوونی شێبووە سەرچاوەیەکی شەبووە کە و جرگەری لێ داخل بیتن. ئێمە بە دوواداچوونەکانمان دەست پێ کرد زانیاریمان کۆ کردەوە کەوا بگەینە سەرچاوی ئەو جگەرەی کە چۆن لە چۆ دێتن. ئەو بۆ ئەو دوو ترێلەیەەکە بڕەکەی نزیکە حوت تۆن دەبیتن چل گونیەیە لە هەر گونیەک چاردە کارتۆن جگەری ئەو جۆرە جگەریان لە ناو حەشاردەوە و خۆڵەش هاوردە دەکرێتن بە شێوەیەکی ئاسایی و بە شێوەیەکی ئاسایی شاوردە دەکرێتن خۆڵەکە لە بەرەوەی بەکار دەێندرێتن بۆ دروستکردنی جۆرە کەرپوچێک لە کارگەکانی ئێرە. بەڵام ئەوانە هەساون ئەو کەسانە بەو فرتوفێدا ئەنجامدانی و فرتوفێلە ئەو جگەریان لەناو ئەو خۆڵە شارد بووەوە بۆ ئەوەی دەربازی بکەن و بە قاچاق بنەوە. ئەوانە دەستگیر کران هەر دوێنێ چار کەسن دوو شوفێر و دوو کەسی تریشکە بەم کارە هەساابون ڕەوانەی دادگامان کردن کەیسەکان ئێستا لە دادگای و لژنەکانیش لەگەڵ بە هەماهەنگی لەگەڵ دادگا کاری پێویست ئەنجام دەدەن بۆ سزادانیان.